بله سبارت باروشی روسیا و اوکراینیا زیات قصد دکین امانجی پوتین له گرسان یم شرط چی بو گلکو مکی کوملګانی دولتي باراسی پالپشتی کردنی اوکراینیا آیا امانجی کی دبیت یا تنیا سناریو یک کزل هیزکان بردوام برو برو بونوی رکابرکان یان وبدهنانی خونکان یان لروشلاتینا وراس بتایبتین مونکان یان مان بینی و استال جهانشتا جيبه جیدکن زیات قصد دکم لګل بریز دکتور دلسوز جلال دکتورا لکاروباری روسیا لاستدیو لګل مصر بخیر بی دوست پاس خاتون سپاس بو بینران سان سپاس دکتور استا بینین کا روسیا هر شکانی چلتر کردوتا و باراستی وی که اوکرانیا به تواتی کنترول بکات لاغری کوتنی روسیا یا سر کوتنی روسیا چی رو داد بگشتی اوکرانیا چی بسر دید باردوخی ولاد چون دگارت زور سپاس اوی راستی به من امیوت وزی به جاواستر لشوفاکارانی کردی بدویم لسر کیسی در اوکرانیا و روسیا وەکو خۆتان ئەزانن رووسیا وڵاتێکی سیستەماتیکیە وڵاتێکە کە خاوەن سترەکچەرێکی زۆر دوور و درێژە و کۆمەڵی کەس بەڕێوەی دەبات کە کەسی زۆر زیرەکن کەسی زۆر باگراوندێکی دوور و درێژیان هەیە چە لە ڕووی سیاسیەوە بێت چە لە ڕووی بەڕێوەبردنەوە بێت چە لە ڕووی ئەکادیمیەوە بێت کەسانی وەکو ڤلادیمیر ڤلادیمیرۆڤیچ پوتین کەسانی وەکو سێرگەی لاڤرۆڤ کەسانی وەکو سێرگەی شاگو ئیگۆر کۆنشانیکۆڤ ئەمانە کەسی زۆر بڕیاردەرن لەناو بەڕێوەبردنی رووسیادا ئەمانە کەسی زۆر زیرەکن چ لە ڕووی ئەکادیمیەوە بێ هەر یەکان خاوەنی دکتۆران یا وەکو خاوەنی باگراوندێکی دوور و درێژن لە بەڕێوەبردنە بۆیە ئەمانە بە شێوازێکی دوور و درێژ وەکو چۆن لۆنگ تێرم پۆلیسیان داناوە سیاسەتێکی مەودا دوور و درێژە وەکو جاری پێشووش لەم شاشەیەوە قسەم کرد سیاسەتی رووسیا پریسایز لۆنگ تێرم پۆلیسیە بۆیە کاتێک کە بڕیار لەسەر شتێکە دەن بڕیارێکی کورت مەودا نادەن بڕیارێکە دەن کە زۆر دەقیق بێ ئەوەی کە ئێستا رووسیا بەرامبەر بە ئۆکراینیا ئەنجامی دەدات و دەیەوێت بەرامبەر بە ئۆکراینیا ئەنجامی دەدات سیاسەتێکە کە 14 ساڵ پێش ئێستا پلانی بۆ داناوە کە ئامانجی ئەوەیە کە ئەو سیستەما لەناو ئۆکراینیا هەیە بیگۆڕێت چونکە سیستەمێکە بە پێی ویست و بەرژەوەندی رووسیا کار ناکات سیستەمێکە هەنگاوی ناوە کە بێتە ئەندام لە ڕێکخراوی ناتۆ سیستەمێکە کە ئەوێت بەرەو ئەوروپا هەنگاوند بێ ئەندام لە ئەوروپا یەکێتی ئەوروپا ئەمەش بۆ رووسیا قوبولکراونیە رووسیایە کە لە ئۆکراینیادا خاوەنی چوارەمین گەورەترین وڵات بوو کە لەو ئۆکراینیادا وەبەرهێنانیە کرد لە دوای ئەمریکا و هۆڵەندا و ئەڵمانیاوە رووسیا وەبەرهێنانی دەکرد رووسیایە کە بە تەواوەتی زۆربەی گازەکەی بەناو ئۆکراینیادا دەناردا ئەوروپا ئێستا ئەو ئۆکراینیایە دەیەوێت لە رووسیا دوورکەوێتەوە بۆیە رووسیا بە ئامانجی ئەوەی کە وڵاتێک یا حکوومەتێک لەناو ئۆکراینیادا دروست بێت کە لەگەڵ ویست و ئارزوەکانی خۆدا بگونجێت دوورکەوێتەوە لەوەی کە لە ئەندام بێت لە ناتۆیە باشە ئایا وەکو ئاماژەتان پێ کرد ئامانجە سەرێکێکی پوتین نیشاندانی هێزی خۆی بەرامبەر بە ئەمریکا و هاوپەیمانەکانی و ڕۆژاوا بوو یا تەنیا ئەوە بوو کە نایەوێت ئەو سنورانە جارێکی تر لە رووسیادا ببڕێن مەیلی ئۆکراینیا بەرەو ڕۆژاوا بەرەو دیموکراسیەتی ڕۆژاوا و مەیلی پوتین بەرەو شارستانیەت ئەم جیاوازی بوو کە وای کرد رووسیا بەرەو ئۆکراینیا لەشکرکێشی بکات پێش ئەوەی کە شێرش دەست پێ بکات کە رووسیا بڕیاری جەنگ بدات لە دزدی ئۆکراینیا من وەکو وتم ئەمە باگراوندێکی دوور و درێژی هەیە ئەم بڕیارەی پوتین تەنها ئەوەندە نەبوو کە لە دوو سێ ڕۆژی پێشوودا بڕیار بدات و یەکسەر ڕاستەوخۆ هێرش بکاتە سەری رووسیا و بەتایبەتی ڤلادیمیر ڤلادیمیرۆڤیچ پوتین سەرۆک پوتین چەندین جار ئاگادارکردنەوەی بە ئۆکراینیا داوە کە هەنگاوندێنێت بە ئاراستەی ئەوروپا بە ئاراستەی ڕێکخراوی ناتۆ بەڵێ چونکە ئەوەی ئاگادار کردوونەتەوە کە ئەمە چۆن بڵێت مەترسیەکی گەورەیە بۆ سەر ئاسایشی رووسی وەکو خۆیان ئەڵێن بێزەپاسنۆستی ناسیۆناڵنی بێزەپاسنۆستی کە ئەمە بۆ رووسەکان وەکو خۆیان ئەڵێن هێڵی سوورە بە هیچ شێوەیە قبول ناکات کە ئۆکراینیا بێتە ئەندام لە ڕێکخراوی ناتۆ بۆ ڕێگرتن لەمە رووسیا چەندین هەنگاوی ناوە چەندین ڕێژکار ڕۆشتووە هەر لە دابەشکردنی خاکی ئۆکراینیاوە بێت وەکو یەکەم جار لە ساڵی 2014 کرایمیا داگیر کرد تاوەکو گەمارۆدانی ئابووری بێت تاوەکو ئاژانانەوە بێت لەناو خاکی ئۆکراینیادا و هەتاوەکو گەمارۆدانی ئابووری بێت دواتر بەرەو بەلکێشکردنی ئۆکراینیا بێت بۆ ناو ڕێکەوتنی مینسک و هەتا لە کۆتاییشدا داگیرکردنی ئۆکراینیا بێت باشە هەڵوێستی وڵاتان تا ئێستا لە ئاستی سەپاندنی سزا و یارمەتیدانی سەربازی بۆ ئۆکراینیا
بایدن امرو قصه کرد کمالک قصه دوباره جاره که تر دوپات کرده و بلام پیشوتر امریکا اگر دسته وردانی لولاتک داده کرد کسی که تر نیده توانی بکه آیا اگر اما با روسیه لأوکرانیا بچه تسر ولاتانی دیکش همان ریچ کرد نگر نبر آیا اگر اما بوشه و یجه بجه ببیت لچین همان شترونه ده هندیه کن نه نسر اوی که جغرافیه ولاتکان بگارن که رگری لما دکات؟ بۆ ڕێگری کردن یاسا دو جەمسەری تێز دروست بووە. جەمسەرێکی وەکو چۆن ئەڵێن جەمسەرێکی ڕۆژئاواییەکە ئەمریکا سەرپەرشتیەکە جەمسەرێکی ترمان هەیە کە پێی ئەڵێن جەمسەری ڕۆژهەڵاتی کە رووسیا و سین سەرپەرشتی دەکەن. ئەو جەمسەرە کە جاران ئەمریکا سەرپەرشتیەکە جەمسەرێکی بەقەوەت بوو کە هەموو هێز و دەسەڵاتەکان لەژێر دەسەڵاتی ئەوە بوون. بەڵام ئێستا ئەو جەمسەرە بەرەو لاوازی ڕۆشتووە. ئێستا رووسیا دەڵێت نەخێر تەنها تۆ تاکە هێزنیت لە جیهانە سوپەرپاوەرنیت لە جیهانە، منیش هەمان شتم سوپەرپاوەرم. ئەو رووسیایی جاران نەماوم کە وەکو ورچێکی خەوتوو کە ناویان دەنا ڕۆژاواییەکان ناویان دەدا بەتایبەتی لە ساڵی 1990ەوە هەتا وەکو 2000 بە ورچە خەوتووەکەیان داهێنا. ئێستا بە ورچێکی برسی لە خەواسە و ناودانیە. کامەش کەواتە ئەو رووسیا بە جەمسەرێکی تری هێز دانرێتەوە و ئەمەش لە کۆتا دانیشتنەکانی یونایتد نیشن سیکیوریتی کاونسل ئەنجومەنی ئاسایش نەتەوەیەکگرتوەکانە زۆر بەڕوونی ڕەنگیدایەوە کاتێک کە پرۆپۆزڵی زدی رووسیا پێشنیار کرا چەند وڵاتێک دەنگیان نەدابوانە. یەکێ لەوانە ئیمارات بوو، چین بوو، هیندستان بوو. وەکو جەناب دەستە ئیشارەت پێدا، ئایا چین و هیندستانیش هەمان ئامانجیان نییە؟ لەوانەی ئامانجێکی ویان هەبێ، بەڵام جۆری لە جۆرەکان پاڵپشتی رووسیایان کرد. دەنگ نەدان بە پرۆپۆزڵەکە مەبەست ئامانج دەبێت یەکە پشتگیریەکە پشتگیریەکە بۆ رووسیا. هەر یەکیان ئامانجێکی دیاریکراوی هەیە، بەڵام یەکێ لە ئامانجەکان لەوانەیە ئەو ئامانجە بێت کاوانیش کۆمەڵی خاکەیە کە ئەمریکا لە دژی ئەوانی بەکاردێنێت بۆ گەڕانەوەی ئەم خاکە بۆ ناو سنووری خۆیان پشتگیری لە رووسیا توانان بکرێت. بەڵام ئامانجی تریش لە پشتیوانەوە هەیە. ئەو ئامانجەتان بە ڕۆڵی چین کرد، بەڵام لەلایەکی دیکەشەوە ئێران هەیە. باس لەوە دەکرێت ئەگەر ئەوروپا دەرگاکانی غازی رووسیایی بەڕوودا بخرێت یا لەڕووی ئابوریەوە لەگەڵ رووسیا پەیوەندێکی وای نەمێنێت، ئەتوانێت دەرگاکانی بەڕووی ئێران کاتەوە. چین و ئێران یەکێک لە وڵاتانن کە لە سەپر سیەتۆمی ئێستا وتووێژیان هەیە. پێتان وایە ئەمە چی لە هاوکێشەکان دەگۆڕێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست؟ بەڵێ، سەبارەت بە پەیوەندی نێوان چین و رووسیا. رووسیا هەمیشە سین بە نیئگرانی چینی ئەتناشێنیە ناوەبات، یانە سەرۆکی چینە بە هاوڕێ نزیکەکەی خۆ ناوەبات. نیئگرانی چینیە ئەتناشێنی یانە پەیوەندیەکی بێسنوور لە نێوان ئەو دوو وڵاتەدا. ئەما وای کردووە کە هەمیشە سین بەتایبەتی لە دوایەوەی کە باسی یەکەم جار باسی جەمسەرگیریمان کرد لە هێزدا کە ئەوان سین و رووسیا تقریبان بوونەتە هاوپەیمانێک لە زدی ئەمریکا. ئەمەش لە چەندین ڕێکەوتنیدا لە نێوان سین و رووسیادا ڕەنگی داوەتەوە، بەتایبەتی وەکو لە ڕێکەوتنی BRICS دا کە من ڕێکەوتنێکی ئابوریە لە نێوان رووسیا، هیندستاندا، چینە، بەرازیلا، ئەفریقای باشووردا هەیە، کە ئەم ڕێکەوتنە ڕێکەوتنێکی ئابوریە کە سین پلانی هەیە تا ساڵی 2024 قەباری ئابووری لەگەڵ رووسیادا بگەنێتە 200 بلیۆن دۆلار، کەمەش قەبارەیەکی زۆر زۆر گەورەیە بۆ سین. بۆیە ئەم پەیوەندی ئابوریە هەمیشە وای کردووە کە پاڵپشتیەکی گەورە نێوان سین و چیندا هەبێت. بە هەمان شێوە کاتێک کە باسی ئێران دەکەین، ئێرانیش لە هەمان شتاد، چونکە لە ماوەی ڕابردووە مشکلە لە نێوان کەوەکو گەماروی ئابووری هەبوو، ئەمریکا خستبیە سەر ئێرانەوە، بۆیە رووسیا بە شێوازێک لە شێوازەکان پشتگیری لە ئێران دەکرد. بەڵام ئەتوانین بڵێین بە شێوازی ڕاستەوخۆ نەبوو ئەو کاتە، بەڵام ئێستا زیاتر پەیوەندیەکانیان قوڵتر کردووەتەوە کاتێک کە ئەمریکا گەماروی ئابووری خاتە سەر هەردوو وڵات، بە تاکیدی رووسیا پەیوەندەکانی لەگەڵدا زیاتر دەکات. و باشە، لە هەر کوێدا کە ئەمریکا و وڵاتانی هاوپەیمانی ڕۆژاوا ویستو بێتیان کە لە وڵاتێک دەستێوەردان بکەن، رووسیا بەرامبەری هەڵوێستیان هەبووە. ئێستا دەگوترێت رووسیا دەوێت بم شەڕی لە ئۆکرانیا بیسەلمێنێت، هەر وڵاتێک ئێوە بتانەوێت بەهێزی بکەن، من کۆنترۆڵی دەکەم. ئایا ئەمە بۆ رووسیا جێبەجێ دەبێت؟ من وەکو وتم رووسیا پلانی دوورودرێژی هەیە بۆ ئەم کەیسی ئۆکرانیا. ئەمە پلانێک نییە تەنها لامڕۆدا لە دوێنێدا هەبێت. یەکێ لە ئامانجەکانی بەڵێ قسەی جەنابتە کایوێ بەرامبەر بە ئەمریکا بڵێ بڵێ ستۆپ تایارە بەستە، و من وەکو وتم ورچە خەوتوەکانی من ئێستا هەستاومەتەوە، ئەتوانم وەکو سوپەرپاوەرێک لە بەرامبەر تا بوەستم. یەکێ لە ڕاپۆرتەکانی نووسەرێکی گەورەیە لە رووسیا ئەلێکساندەر کۆرنیلۆف
مامۆستای زانکۆیە لە لۆباچەڤسکی کە بە دوور درێژی لەسەر ئەم کەیسە دواوە و هەروەها باسی ئەوەی کردووە کە چۆن ئەم جەمسەرگیریە پەیدا دەبێت کە چۆن رووسیا دەتوانێت هەڵسێتەوە سەر پێ چۆن رووسیا نەک هەڵساوەتەوە سەر پێ و توانیوێتی بەرامبەر بە ئەمریکا بەرامبەر بە ئەمریکا بوەستێت و هەروەها پێشنیاری ئەوەشی کردووە کە داهاتوودا لە ئوکرانیادا چی دەقەومێت و بۆچی رووسیا هێندە بە هێواشی بەرامبەر بە ئوکرانیا دەجوڵێتەوە ئایا هۆکاری ئەوەیە کە دەسەڵاتداریەتی ئەمریکایە وایە رووسیا کردووە کە نەتوانێت دەسەڵاتی خۆی بەکاربێنێ وەکو توانی بە شێوازێکی تر پرسیارەکە جەناب بدوێ ئایا ئەمریکا هۆکارە بۆ ئەوەی کە نەتوانێت رووسیا دەسەڵاتی خۆی بەدەر بخات بڵێ بسەپێنێت ئەو وتێتی نەخێر لێرەدا ئەوتێتی رووسیا لەبەر ئەوەی بە شێوازێکی پریسایس لۆنگ تێرم پۆلیسی یان سیاسەتێکی مەودا دوورودرێژی زۆر دەقیق و ورد کار دەکات بۆیە ئامانجی نییە یەکسەر کوشتارگەرێکی گەورە ناو خاکی ئوکرانیادا بکات ئامانجی ئەوەیە کە وا لە ئوکرانیا بکات کە ئوکرانیا دەست لە دەسەڵات بەربدات حکومەتی ئێستای ئوکرانیا بە شێوازێک لە ئاشتیانە بێ کە زۆر کوشتارگەری نەبێت دەست لە دەسەڵات وەربدات ئەنا دەنا دەڵێت ئەگەر ئامانجی ئەوە بێت لەوانەیە لە ماوەیەکی کەما لە چەند کاتێکی کەما بتوانێت ئوکرانیا داگیر بکات یاوەکو حکومەتەکەی ئوکرانیا داگیر بکات بەڵام ئەڵێ ئوکرانیا کەمنیش بەتەواوەتی هاوڕام لەگەڵیا بەڕێوەبردنی ئوکرانیا لە دوای شەڕ زۆر زۆر زەحمەتترە لەوەی کە لەم ساتەدا جەنگی بەرامبەر بکات باشە لە کۆتایشدا ئەگەر بپرسم سەبارەت بە هەڵوێستی وڵاتانی ڕۆژاوا ئەمریکا دەگوترێت یعنی گریمانەیەک هەیە کە ئەمریکا و ڕۆژاوا ئەیانەوێت بەم شەڕە درێژخایەن بێت یا کوردخایەن بێت ئەمریکا لە رووسیا لە ئوکرانیا لاواز بکەن وا بکەن کە بەو گەمار و ئابوریانە رووسیا لە ناوخۆی لاواز بێت و شەڕێکی ناوخۆیی و دژکردەوەیەکی ناوخۆیی لەنێو رووسیادا بەرپا بێت کە پوتین گۆشەگیر بکات ئایا ئەمە ڕاستە و ئەتوانێت سەرکەوتوو بێت ئەم سناریۆیە ئەم سناریۆ نەتوانم بڵێم لە شەڕی ساردەوە لە ساڵی 1950کانەوە هەتاوەک ئێستا کە بەردەوامە بە شێوازێک لەو شێوازانە کە ئەمریکا چەندین سناریۆی بەکارهێناوە کە رووسیا هەمیشە بەلاوازی بمێنێتەوە لەو کاتە بڵێم یەکێتی سۆڤیەت و دواتریش رووسیا بەلاوازی بمێنێتەوە سناریۆی جیاوازی بەکارهێناوە چ لە ڕووی گەماروی ئابوریەوە بێت چ لە جەنگی پرۆکسی وۆری پێڵێن یانە جەنگی لە جیاتی بەکارهێنان بێت کە تاوەکو ئەتوانین بڵێم ئەمە رووسیا ئەمە ئەزموونەی هەیە بە تایبەتی لە کاتی یەکێتی سۆڤیەتی جاران نابوو کاتێک کە رووسیا یەکێتی سۆڤیەتی جاران ئەفغانستانی داگیر کرد ئەمریکا ئەلقاعیدەی لێ زیندوو کردەوە و هانیدان ئێستا رووسیا ترسی لەوە هەیە بۆ ناو ئوکرانیا کە ترسی لەوە هەیە بۆیە پلانی وایە بە جۆرێک لە جۆرەکان دەسەڵاتی ئوکرانیا بە شێوازێکی تا ڕادەیەک بە شێوازێکی نەرمی وازە دەسەڵات بێنێت لە حکم بێنە خوارەوە تاوەکو ئەو پرۆسەی وە بەڕێوەبردن لە دوای کەوتنی ئوکرانیا زۆر ئاسان بێ بۆیان و هێزەکانی و هێزی بڵێن پارتیزان لە جددی رووسیا ڕاز نەکەن وەکو وەی لە ئەلقاعیدە لە ئەفغانستان بۆیان ڕازکردنەوە بۆیە ئەو پلانی لای ڕووسەکان زۆر زۆر یان چکو چۆن ئەڵێن زۆر زۆر گرنگە کە لە ئێستادا کەمترین کوشتار هەبێت لەناو ئوکرانیادا و لە هەمان کاتا دەسەڵاتی ئوکرانی زۆر زۆر بە شێوازی کەمترین لە کوشتارگە لەناو ئوکرانیادا ڕووبدات و دەسەڵاتی ئوکرانی واز لە دەسەڵات بێنن باشە بەڕێز دکتۆر دڵسۆز جەلال دکتەرا لە کاروباری رووسیا زۆر سپاس لەستێ لەگەڵ سپاس